یەکێک لەو ڕێگانەی هونەرمەندان دەیگرنەبەر لە هەمبەر چوونە دڵی بینەران و گوێگرانیانەوە و ڕاکێشانی سرنجی زۆرترین بینەر بەلای خۆیاندا ئەنجامدان و بە کلیپ گەیاندنی گۆرانیەکانیانە لە ساڵانی ڕابردوودا بەهۆی کەمی تەکنەلۆژیا و خراپی باری ئابووری هونەرمەندانەوە بەشێکی کەم لە هونەرمەندان دەیانتوانی کاری کلیپ بۆ گۆرانیەکانیان بکەن بەڵام لە ئێستادا بەهۆی بوونی سپۆنسەری باش و هەبوونی ئامێر و کەرەستەی پێویست بۆ بوارەکە بەشێکی زۆر لە هونەرمەندان خاوەنی چەندین کلیپن بەڵام لەگەڵەوەشدا بەردەوام ڕەخنەیەوە دەگیرێت کە بەشێک لەو کلیپانە لە ئاستێکی نزمدان و ناتوانن چای بینەرەکانیان تێر بکەن و سەرنجیان ڕابکێشن لە ڕووی کوالیتی و لە ڕووی ئیخراج و تەسویرەوە تاوان بەرز بۆتەوە بەوە بە حکومی کە جارێن ئێمە بە نیزامێکی ڤیەجێز ئیشمانە کرد ڤیدۆ هەم سیستەم ئیشمانە کرد کلیپکردنی گۆرانی بێژ دەروازەیە کە بۆ دەرکەوتنی گۆرانی بێژیان هەچ کەسێک تۆچکە ئەوڕەت لەەوە پێش هەر بە سەوت دەرکەوتیان چالاکیە چەند چالاکیە کە فیستیڤاڵەکە بەڵام کە کلیپ ئەدری بە ڕاگەیاندنەکان ئەوە دەورێکی سەرەکیە بە تاشیت ئاین پێما لە ئەلبومیش باشترە وەکو ئاست وەکو بینین باش ینی لە چاو ساڵانە کلیپەکان باشترن بەڵام ئاستی هونەری دابەزیوە ئاستی موزیک ئاستی گۆرانی بێژ ینی تەسەوت ناکەم زۆربەی کلیپەکان لە کەناڵەکانە لێدرا لە هەندێک کەناڵە تەسەوت ناکەم بە فلتەرە بڕوان لیژنەی هەبێت دەرهێنەر و کامێرامان ئاس و جەمال مختار کە کاری وێنەگرتن و دەرهێنانی بۆ زیاتر لە 480 کلیپ ئەنجام داوە باز لە کەموکوڕەکان دەکات و ئاماژە بە بوونی چەندین کاری باشیش دەکات دووشی زۆر جیاوازە تاموچێژی ئیشی جارە نەگەڵی سایە زۆر فەقێ چۆن جاران خواردن تامی بوو ئیستا تامینە ئەیش وەکو جارنە ئیستا گۆرانی بینی زۆر کلیپ ببینی چەند کوالیتی جوانە چەند سیناری جوانە بەس چێش لە گۆرانی بێژەکەیان لە سیناریۆەکەیان لە ینەکە نابینی بەسەر بۆ نمونە گۆرانی بێژێنەوە گۆرانی بێژێنەوە لەگەڵە کچیشی لەگەڵا بۆ نمونە کچیش هەدەنە بەس بۆی خەڵک سیری لە کاتێکا هیچ عیلاقی بە سیناریۆکە و بە نەسی سیناریۆکەوە نیە گرنگیدان بە ناوەڕۆکی کلیپەکان و بوونی جیهانبینینێکی پێویست و هەبوونی زانیاری تاو لە سەر بوارەکە یەکێکە لە هاوکارەکانی بەرهەمێنانی کارێکی بە پێز و پرۆفیشنال خۆشویستان هەم ڕۆژانە لە شاشەی تیڤیەکانەوە دەبینین کە بەردەوام کلیپی نوێی هونەرمەندان و بەرهەمی تازەی هونەرمەندان پەخشەکرێت ئەمڕۆ بەوەی تێبگەین لەوەی کە وردەکاری زیاتر ئەم کلیپانە خۆت چۆ بەرهەمێنێ یاخود ئاستی ئەم کلیپانە بە بەراورد بە ساڵانی ڕابردوو لە چە ئاستێکدا یاخود بە وڵاتە پێشکەوتەکان لە ئێستا دارێمی کورسان لە چە ئاستێکدا لەم بوارە ئێمە ئەمڕۆ میوانداری سێ کەسی ئەزیز و خۆشەویستمان کردووە کە قاڵ بوونە تۆ لە ناو کارەکەدا و بەردەوام لەم بوارەدا کار دەکەن کاک بڕار فەتاح خێربی کاک بڕار با سەرەتا لە بەڕێستەوە دەست پێکەم ئەگە بپرسم لە ئێستا ئاستی بەرهەمێنانی کلیپ لە ناو خۆیەرمی کورساندا لە چە ئاستێکدا سپاس بۆم دەرفەتە بەڕاستی ئێستا هەرێمی کوردستان لە ئاستێکی زۆر زۆر باشە لە بواری بەرهەمێنانی کلیپ لە ئەجیزە لەو پێدایستانی کە بەکارێنی بۆ ئیشەکە بەڵام ماوە تۆ سەر ئەوەی کە بڵین ئاستی دروستکردنەکەی یان ئاستی ئەو کەسانی دەوری تیابینن یان ئەو کەسی ئەو ئاستی کە تۆ بتەیە بەرنامەیەکی کلیپێکی زۆر زۆر باش بکەی لەسەر کوردستان بیکەیت یعنی زۆر کەسمانەیە لە ئەچێتە دەوری وڵات ئیشەکان ئەکات یان لۆکشنی نییە مەقسەد ئەوەیە ئیشەکە باش ئەڕوات یان کلیپەکان لە کوردستانە باشەکری یان چۆن سۆنی حەزەکەم لۆ ئێستا ئەو کلیپانەی کە بەرهەمێنین بەڕێز دووکو کامێرەمانێک وەکو دەرێنەرێک کارەکەی لە کلیپەکە ئیترم بەرەمە لە دەروی وڵات تەسویرکراوی لۆکشنەکە یاخود لە ناوخۆ بێ کۆی گشتی کارەکان چۆن ئەبینیت کۆی گشتی لە پاشەوەی کە پەخشەکرێت لەسەر شاشەی تیڤیەکانەوە ئەم کارانە چۆنە وەڵای من زۆربەیانم زۆر پێ باشە بەڵام زۆربەشیان پێ باش نییە بەڵام لە ئاستێکی زۆر باشە ینی ئێستا پێشکەوتوین لە جاران شتی زۆر زۆر باشترمانێ ئەزیزی زۆر باشمانەیە و گەنجی زۆر باشمانێت لە بوارەکە پێشکەوتون ئیشی زۆر زۆر باشەکەن بەڵام مایشمانانی بگەین بۆ ئاستێک کە بڵین ئێمە ئیشێکمان کردووە کارێکمان کردووە لە ئیشەکانی خۆمان
دەترین سەر باسکردنی لۆکیشن و ئەو جێگانی کە تەسویری لە یەکردایە لە ناو هەرێمی کوردستانایە لە درەوە. بەڵام پرسیارێک لەوانەیە لای هەموو بینەرێک کە بێت لەلای بینەری هەموو کلیپێک هەبێت کە بۆچی کاتێک کلیپێک ئەبینێ ڕاستەوخۆ بێ کچێکی تیا بێناوەم کلیپە، ئایا بە هیچی تر تۆ ناتوانی کلیپێکی جوان دروستکەیت ئەگەر کج نەبێت خانمێک نەبێت لە ناوم کلیپەیە؟ وڵای من ڕێزمەیە بۆ هاوپیشەکانی خۆم کە ئیشەکان زۆربەی کلیپی ئەم ڕۆژە بە فەراخە بە کەس پڕەکەنەوە، یعنی زۆر کلیپی تێگاوە بەڕاستی. من ڕێزمەیە بۆ خانمانی کە دەورە بینن، ڕێزمەیە بۆ برادەرانی کە هاوپیشەی منن، بەڵام زۆر جارە بینیت ئەم گۆرانی عیلاقی نییە بە هەنی گۆرانەی بینی زۆر عیلاقی نییە بەدەست ئەو خانمەوە، ینی ئەی بینی گۆرانەکەی تێگاوە، سوڕەکەی تێگاوە، ینی من تێناگەم لێی تێناگەم لەو شتێکی من زۆرترین کەمترین کەس کە کچم زۆر زۆر کەم بەکارێناوە لە ئیشەکان. خۆگە سینارۆکە بیخوازێ شتێکی تەبیعییە ئێمە لەو مەجالی خۆمانە بڵین نواندنیش مان زەعیفە. زۆر زۆر مهمە تۆ کەسێک کە لە کلیپێکا دەورە بینی نواندنێکی باشی هەبێ بۆی کە ئیشەکە جوانکە. ئێمە بەڵام غەیری ئەوەش تۆ کە ئەو ئەکتەرە بەکارێنی لەو ئیشەیە بڕوان پێ بکە زۆربەی ئیشەکان عیلاقی نییە بە عیلاقی بە گۆرانیەکەو نییە، بەڵام کەس تۆ سیناریۆک دانی خانوێک دەورە بینێت یا سیناریۆکە لە خزمەتی ئەوە بێت زۆر زۆر باشە لە خزمەتی ئیشەکەیە بێ، بەڵام زۆربەی بەس ئەوە نەیقاعی بێ گۆرانیەکەی ترە بێ وچە ڕەقسکەیان هەڵپەڕێیان شتێ بکە بۆی فەراخە پڕکەنەوە بۆ ئیشە. ئەنی بۆ نمونە کاتێک کە تۆ گوێ لە گۆرانیە کە گری زمانەکەی خۆت نییە لەوانەیە بە کلیپەکە بزانی گۆرانیەکە باز لە چیە. بەڵێ، ئەوە زۆر زەروریە. زۆر باشە. دواتر لەسەرەوەش قسەکەی نەچینە لای کاک حسەن، ئەگەر لەسەر ئێنارە قسە بکەین لەسەر ڕووناکی، بزانین کە تێگەیشتنی هونەرمەندان و خەڵک بۆ ڕووناکی لە چ ئاستێکە و تا چەند بە گرنگیە بینێ کە چۆن گرنگیە بە سیناریۆ، چۆن گرنگیە بە کامێرا و نەش گرنگی با بە ڕووناکی لە ناو کارەکەیە؟ بەڵێ، سەرەتا سوپاس، خۆشحاڵم کە ئامادەم لەم بەرنامەیە. دواتر ڕووناکی ئەگەر ئێمە بەورتر باسیکەین خۆی لە خۆیان چیرۆکە، خۆی گەیاندنی مۆزوعە ڕووناکی، یعنی ڕووناکی گرنگی چی وای هەیە لەگەڵ چیرۆکە ئەژی، لەگەڵ کارەکتەرە ئەژی، ئەبێ پێی حادەسەکان و بەپێی ئەو لەحەزاتانی ئەو کلیپە، یعنی تۆ وا بکەیت ئەگەر هونەرمەندەکە خۆی نەتوانێت ئەو پەیامەت پێ بگەێنێت کە ئەم ئیستیجامەتە هەیە بەپێی ڕووناکی مۆزوعەکە نەگات. ڕووناکی لە وڵاتی ئێمە وەکو هەرێمی کوردستان باسەکەین، بە عام باسەکەین، زۆر فەرقی کردو نەکەم، زۆر باش چۆتە پێشەوە. بزار لە بواری کلیپ و هەموو بوارەکانی خۆیان جاجە ئەوەی من زۆر پێی خۆشحاڵم گەیاندن هەیە، یانی گەیشتن هەیە لەوەی کە هونەرمەندەکان تێ ئەگەن کە جوز ئەجاجاکان دواجار ئەتبەستێتەوە بۆ کلیپێک. یعنی ڕووی تەکنیکیەوەیان چۆن، یعنی ڕووی تەکنیکی مەسەلەن ئێستا من ناتوانم بڵێم ئەکادیمیان لەم وڵات هەیە هەموو شتێک پێرفێکتە، نەخێر هەموو شتێک سەد لە سەد نییە، بەڵام گەیاندنێک هەیە یعنی لەوەی کە ئێمە تێگەیشتووین لە ڕووناکی لە چاو دنیای دەرەوە، لە چاو ئەوەی کە کلیپ ساڵانێکی زۆرە کلیپ بەرهەمیت بەست لە وڵاتی ئێمە کەمترە. پێم باشە لە ڕووی ئەکادمیشەوە بە یعنی بگات مۆزوعەکە بگات، ئەوەی من باسیەکەم گەیاندنی سوورەت ئاياتەوە جارێشتر، یعنی ئەو ئیحساسەتات، یعنی ڕووناکی ئاوە بۆ شێوەی ڕۆیشتوو بە باشی بینم بەڕاستی. من بەردەوامان بینی ڕووناکی کە ڕۆحەکە بەبەر وشە بەتاشیر لەگەڵ حەدە ساژی لەگەڵ چیرۆکایە، ئەوەی من زیاتر پێی خۆشحاڵم. کادەڵێن لە ئیش وشتەکان یا لە دراماکان لە کاتی بەرهەمهێنانی کلیپەکان لە دەرێنەرەکە پێتەوە ئەو گلۆپانە بێنە داینێ و تەواوی توێ هەر بە دوو گلۆپەکەش ڕۆشتە لای خەڵک. هەر دوو گلۆپەکە باشترە. من هاوڕێیەکی خۆشویستمە لێرە ڕێزمێ بۆی ڕۆژگیان وتی تەلەفۆنێک کردم، تەلەفۆنی وتم لە ئیشم کاکە لە ئیشم، وتی دایرێکە گلۆپێکە بیچەقێنە سینەکەی بۆ دانێ خۆ وەرە عکسی کرد بە سینی سینەکەی بۆ دانێ ترەوەنە گەوری مەکە لێمە وەرە بڵێم لای کاکسەنگەر کاکسەنگەر هەرچی باش و خراپ و کاڵ و کرچی و باشی خراپ ئیشەکەیتەوە بەردەستی تۆ، بەڵام پێشەوەی بینە لای تۆ گفتوگۆ بکەین لەگەڵ تۆیە چەند گرتێکی ڤیدۆی هەیە بینەری و گرتە ڤیدۆیان نابینی دواتر گفتوگۆ لەگەڵ تۆیە کن، چەند کلیپێکە کە هەر بەڕێستان ئامادەتان کرا خۆشەویستان دەچینە لای چەند خولەکێک لەو کلیپان و دواتر بەردەوام ببین. آخر بچی تم خوش بوه که ده زمانی بی بهارم ولی ساری چیت لیم دوه که من دلم پر از
آخر بچی تم خوش بوی که دزانی بی بهارم لی ساری چتلم دوی بس لیم گره برگی خمو جانت نگرم جبهلا ای بی بخت ریگای عشقت بونابم بسا بسا بلیم گره برگی خمو جانت نگرم جبهلا ای بی بخت ریگای عشقت بونابم ریگای عشقت بونابم جدشت و درن وای نسیم آمان ولای کو سالان جدوری مران سرکاوان آمان کردستان آودان بی آودان بی آودان های بباره بباره خواهی بباره باره دشتو که اومد شین به او بای کل غی جوتیاره هایی بباره بباره خواهی بباره بباره دشتو که اومد شین به او بای کل غی جوتیاره که سنگر بردام الان هلی کامیرمان، هلی درینر، هلی اکتر، لناو کلیپکانا، یه تا بردز مونتیر راست ایتر اما جوان به نرشین به تو هرچونه بود دبری که با کردی که خب انا به حلی که ایشی ایوه دو همین ایشی کلیپه با برهمینه و ایشی ایوه ایتر اتوانه اماده با پکشو بچید بین لای خلق ببین ری کاری مونتاش کردن لیسته با برار برابردو کاملک جوازی زور زوره بینین کاملک اتوانی بلین دهنانی زور زوره بینین او کارانی اولی لیست هایل چه هستگ ده؟ خوشبختانه به هوی اوی که اتوانم نوازانستگی بلم به هوی پلگین و زور کار آسانی کراو تلانه زور جار اتوانم بلم او کم کورتیانی که یسه باسمان کرد که وینگر یان درهنر یان ستافکه که لازکاتی دروس کردی کلیپکه بانجامه گینن زور جار اتوانی بی که بستایو بایشکه رواکی یعنی وای لیه دبه ببشک لجوانی ایشکه بلام پیژوی که بچم ام ناورو که توانم مبلم که او پرسیاری ایوه زور پرسیاری که جوانه لنام لبروی که هکاری که تری هیه که او شتا دروز بوا با چی اما دروز بوا لبروی که لیره لکردستان رزم هیه بو همو استافانه که ایشکن خو من همو من یعنی همو من ایشکن همو من هولین هنر کن همو من هولین کلیپی که جوان دروز کن بلام اوی که کشه پلان نیه بو ایشکن است خریکه اوش دروسه به پلان ما بست من چیه بونمونه همو تنانت برنامهش تنانت دراماش تنانت کلیپ تنانت فیلم هموی امانه تایم کودیان هیا واتا سکیچ بوردی هیا واتا سیناریو هیا واتا او چیروکه هیا سرطا دوائی دیکوباز جکریتا وا ام قناغه ابرد بداخه ولی را ام قناغه نیه با او کم کرتیان دروسه به با کارکان اگر او هبید به هیچ شیوک تنها در هنرکه او کارانی که لسریتی لکاتی دروس کردنی کلیپ که جیب جیب که ماتریال که هاته و خام که هاته و هاته بردسی مونتیر لگه مونتیر دانش سکریپتی خوی یه دز مونتیر زور با آسانی او پلانان همی جیب جیب او جان پاش دروس نبه که ایم الان که کاتی گرانی اک برهمه هنین کشکان رو بروی مونتیر بتو راستا لکاتی دروس کردنا که شهر ابیت بلام او کشانی که لناو گورانی ایمه هن لکاتی دروس کردنا لکاتی مونتاژا زور کشی گورن اگر نمونه یکیج لو کشانه بین موا رنگا زور جار ایمه بپی اوی که مونتاژا کن بپی سایزی گرته ویدیو کن بون ایمه فول شوت من هیا میدیم شوت من هیا بون اکستریم کلوز اپ من هیا بون ام جور لقتانا لکاتی ضروریات که کاتی هنرمند که احساس که یعنی به پی
تێکستەکە یان بە پێی هۆنراوەکە کە بۆ گۆرانیەکەی و یان پێی موزیکەکە ئەو جوڵێ هەیە زۆر جار مۆنتێرەکە ناتوانێت ئەو جوڵێ دانێ لەناو گۆرانیەکە لەبەرەوەی کە لەو کاتێ ئەو پێویستی بە لەقتەیەکە کە کلۆز ئەپ بێ بۆی کە تەعبیر بێ بۆ ئیشەکە ناچارە گرتەیەکی تر دانێ ئەمە نمونەیەک بوو لەکەم کورتەکان کاتە دیسانەوەش بۆ سەر هەمان پرسیار مۆنتێر ئەتوانێ ئەو کێشانە چارەسەر بکات لە کاتێکا کە وێنەگەریە دەرهێنەریە هەر کام لە بەشەکانی تر لە کاتی کلیپکردنەکە دروستیان کردووە بە دڵنیاییەوە لەگەڵەوەی کە چارەسەری شەکە ئەبێت جوانکاری یعنی هەر ئەوە نییە کە تۆ چارەسەریت ئەتوانین بڵێن کاک سەنگەری تر مۆنتێر بێ بە دەرهێنەری ژمارە دوو بە دڵنیاییەوە من وا ئەیبینم کە هەمیشە ڕیزمەندی ئیشەکە کە کاتێک ستافەکە بۆ هەموو ماندووبوونەوە ئیشێکی بەرهەمەهێنن دروستەکەن ناچمان ناو ئەوەی کە بڵێم ئایا ئەمیشە جوانە بێ یان خراپە بێ یان ئیشەکە خۆی چییە یان تێکستەکە خۆی چییە یان میوزیکەکە خۆی چییە بەڕای من ئەوەی کە زۆر زۆر گرنگە مۆنتێر ئیشی لەسەرەکە ریتمە یعنی ریتم زۆر زۆر گرنگە ئەو ریتمە چۆن دروستەکرێ ریتم تەنها پەیوەندی نییە بە موزیکەکەوە یان ریتمی گۆرانیەکەوە ریتم چۆنە وەکو کاک حسێن باسی کرد تۆ توانی کارەکتەرێک کاتێک بە ڕووناکی تەعبیری لەکەی ئەتوانی وای لێ بکەی ئەم کارەکتەرە لە کاتێکا خەفەتی هەیە ئەتوانی وای لێ بکەی ئەم کارەکتەرە هەر لە ڕێی ڕووناشیەکەی کاک حسێنەوە وای لێ بکەی کە ئەم کارەکتەرە زۆر شادە باشە تۆ ئەم جۆرە تێکسچەرانە و هەیە یان ئەم جۆرە فیگەرانە و هەیە ئەم جۆرە فەیسانە و هەیە لە کاتێکا تۆ پلانە بۆ ئیشێکی خۆت هەیە بەپێی ئەو تێکستەیە بەپێی ئەو سینارۆ کە دادناوە تۆ ئەم نواندنە بەم ستافەی خۆ دەکەی واتە ئەکتەر یەتەبلات بەو شێوەی کە وتمان باسمان کرد ئەکتەرەکان ئەم ڕۆڵانەیان پێجێڕی مۆنتێرە بێ ئەم ئیحساسەی هەبێ بۆ ئیشەکە یان خوێندنەوەی هەبێت خوێندنەوە باشە ئەم خوێندنەوەی دوازار چی لێت ڕفلێکتی لێتەوە لەگەڵ ئیشەکە واتە ئەبێت تۆ داڕشتنەوەیەکی سەر لەوێ ئیشەکە بکەیتەوە بە پێی ریتمی موزیک و بە پێی ریتمی ڤیدیۆ ریتمی ڤیدیۆ لەگەڵ ریتمی موزیکا یەک نەگرێ کارێکی بەڕای من کەم و کورد دەرەچێ کە نمونەمان هەیە لەم کارانەش بە گشتی نمونەی جوانیشمان هەیە دەستخۆش کاک حسێن بەردەوام کامێرەمان ئەناسرێتەوە دەرێنەر ئەناسرێتەوە کاتێک کەسێری کلیپێک یەکسەرەڵێنەوە دەرێنانی فلانە کەسە یاخودەوە فلانە کەس وێنەی بۆ گرتەوە کەس نایی ڕووناکی نایەنێ و زۆر دەگمەنیش نایی مۆنتێر هێنێنێ هۆ کارچیان خۆی بۆ زانیاری هاوڵاتیان زیاتر دڵنیاتان ئەگەینەوە لەوەی کە ئیناریست و هەم مۆنتێر هیچ هیلاگبوونیان کەمتر نییە لە کەسانی دیکە لە دەرێنەر یاخود لە کامێرەمان بۆچی ئێوە بێدەنن بێدەن کەس ناتان ناسێ خۆی تۆ پشتی کامێرەیەتی پشتی کامێرەش بامووی شێوەیە خوێندنەوەی تۆزێ قورسە لە ڕێبینەرەوە بینینی نییە وەک خۆت پێشتر وت بینینی نییە ئێلان تایتڵ ناوەکە ناوەکەش فۆتۆی لەگەڵ نیەتنایی دەرێنەرە بە نانووسی ئیناری زاوە نە من پێم خۆش بەڕاستی پێم خۆش بۆ پرسیارەوە کرد لەبەری من نەک کلیب لە زۆر بوارێکایشم کردەوە کڕۆناچی لە زۆر شوێنە ئەم پرسیارم ڕووبەڕوو بووەتەوە لە دەرەوەی ئەم بەرنامەی ئێوەشتی پرسیاری شەخسی وتم ئێمە هەمیشە سەربازی و نین لە جەبەیەکەین ئیتر لە پێش ئێمەوە وەحدە هەیە ئێمە نابینرین تا شەهی دەکەی نابینرین بە زۆر بە هیوام ئەو هونەرمەندە خۆشویستانە ئەو شوێن و لایەنانی کە پەیوەندی بە هونەر و دروستکردنی کلیپ و کورتە فلم و هەموو بوارەفانەکانەوە هەیە زۆر بە هیوام بتوان ئیشێکیش وەک چۆن لەسەر ئەکتەری ئەکەی لەسەر مەسەلەن مەوزوعەکەی با ئیشێکی لەسەر پشتی کامێرە بکرێت یاخود جودی پشتی کامێرە دەرخرێت بۆ ئەو خەڵکە کە بزانی توانای پشتی کامێرە و مومەسیلێک چۆنە ئایا کامیان باڵانسی کەمتر و زیاترە پێم جوانەوەشتەکەتانتاوکەریەکتنبەتاشیزۆکاتیانچانسەکە زیاتر هەم بۆ ئەکتەر هەم بۆ وانەیە کە لەبەر کامێرە نستە ئێمە جوێنەوە هاوکارانەمان لە پشتی کامێرەوە هەموویان ماندووە بن لە کۆنترۆڵ دڵان ئەوەی کە دەرەکەوێت ئێمەین و ئێمەی نەچینە بەتاشی دارم ستودیۆی کام بەرنامەی دروست کردو ئێستا برادانی پشتی کامێرە و برادەری ڕووناکی و دەنگ و
او سافيك اللي بكنترول وبهمو او سافيك اللي بشتي ام ستوديو اي مدر اكين بالضبط اي مدر اكين بيندين بس امان ما في عن قراءه بهيوان ما انا من انجل برنامج قادر من زور بهيوان بتوان رئيس شبكه كدريان خنتو انا كان يندر خن بل دستان خوش زور سواس اك اكبر يا لوكيشن يكيك لا مهندك جار خما كان بينر كحزك ابزاني او شو نكوي بنمونا لواني لدو شيء جاوازه يك شو ببيني بلا منازاني اوي يعني تاتشن او لوكيشن انك هل يجرن هولين ك جيجلوي كوك خوي بيشانيان هندك جار جاوازي شي تيابكن ام فيونديا با سيناريو كوكا دانين لوكيشن هلا بجرين يعني شونا والله لوكيشن ليرا ايما تو ضعيفين اللوكيشن مراسي تا شونا كدوستو ايشي تي انا كرابي زور زور هلاك بي بدسي والله ابي غوران كاريتي ابكي سيما من التوني لكي سليماني ايشم كردو برادري تي شبو ايشي تي كردو فرقي كي جاوزي الاخي بتشاي تو هي بيوندي با او زاوي كتو هلا بجري بو ايشي خوت پیوندی زور زور باهه. هر کسی با استایلی که خویش اگه. بله ما کولوکیشن به کردستان خوی دولمانه لشاخو اجواءی سروشی جوانه مراسی. بله هندی جاره ایشکه آونیه. تو پیست با کلانی که زور جوانه یعنی. سعی ما کلان کنکانش بانده ما مراسی. اما اسفاده ما زور لیه کرد. من وقتی خوی کلیپ میکردم ل خانو کنکانه مراسی. اسامی رو خنوی کن بگرایدو. چندانه کی ما تو بخوش حالیه اوش اون ایشی تیک را بینری واه دست کی بینخی لبره یعنی دست کی درگاه و همی لبره بلان او یک تیس است شونی یعنی ایشی تیاب کی براسی زور ایشی پی سی به شتی کن یعنی ایشی کلتوری تی کن تیاب کی بلان دست نکه من لگلو هم که بر ریل که او براز واسه کی لانی شونه کان زور دوباره بو بنوانی یا خود تو لوکیشن که بلنا خو کورسانه دست نکه الان لیم کورسانه پانو برینه نتوانن باشی کلیپ یک لوکش نبود بزرگ. از این مشکل هستی لیره. آو امکاناتی که لبر دست داره. اساس زورش نیه نمان بینی او. بالام امکاناتی آو نیه با ایشه که تو بری دور که بیتو با هر لنا کردستانیش دردی خاطر ای کردستانی پانو برینه. یعنی امکاناتی ایشه که آو نیه. یعنی تو اساس هنرمند دیگه لک کلیپ کنم باب که. تو لغز سعر رایحی لغزیه که تو ام کلیپی باب کی. آیا تو اتوانی او پیدایستیانه همی دنبین که تو برید راسته خوب است سوار روش بگری بول لوکیشن هفته یک بری بول لوکیشن تاشونی کی باشه دوستو فوتوی آشونه بگیدی لگال ایشکتا مثلا نیشونه تو دوایی سری کی یعنی تصویری فی بالام امکاناتی ایشکه آویه تو آماده که بر لگال چی ایگون جن لگال سیناریو لگال تیک استیگورانی که لگال استایلی هنرمندک خوی لگال بیداد تو سیناریک دانی بو ایشک اگر با سیناریش ایش نکی هند از وقت دانی لمش کی خود ابو ایشکا بلین امشون آنام پی سبام میشه چی سری شونه که آقای دوای تو بپی اوگورانی و بپی استایلی اوگورانی لشونه ایشکید. بله. که اکسن بابی ما ولای تو نظر حذکم زیادترم رو گفتو گان لگد سرآن لگل تو که اکسن گرا و کین لبری دلیام یلاگونی که زور تانه و کمی داره. که برای نیتو دیاره. اول لکش نگه و زیر یلاگونه که. نه، به پیش آنو یلاگونی کستان لی کستان کمتر نیم. که اصلا زور کرد، ام استفاده بوی ایش کردم که سه که برای واسی که رسانه در اویش شد. نه. اصلا در اوی ولاد بوی ایش کردم. حالا ما زور کردی نریست که نه بلکه خوانه. لکه تانه پیستیم پی آنیه. ولی اگر بیشتر از آن ما پرسیال کنترل کرده و تعبت او برادر خوشیستی، یعنی خوشیست لام. اگر بیشتر شانسی من نه بزنم داخلی موضوع. سبب ویج نکرد. الان ایناره کی زور باشه لکو دوستانه تو بیل ریشتی. نه من خوشحالم ولی به تأیید خوشحالم با حالت که بکرد بگنجد. همو بشه کن نجمن. یعنی لکار گزارشی استفاده او. حتی دوای تا پشتی داری هنریش، آو کسی که ایتر آخر کازمان تو که ایتر زور گناه ها، کحسابشی ندوای او، ایش برود، ایش دور ببینی ندارا، بس با موضوعات هست نازم بر من نکوتو، نه تو خسیس. فرانسه اونه بود هست؟ باز دام روناشی نیست اروپایی. لولاتا که این سوار داری. اگر برای من زای چیپ کرد باشه، لبی اگر هورو تاریشی بیاد جک حسیم بن. لپایش دستان اورم. اون پسیار تایید بود. ویلی که لب دو اگر اوتیم کلیپ تگ کن لنا هورو برانو تاریکی ایتر و کاتایی بین. من خواهم رفت با تأیید بیام خوشه، بس لسر آبم بوره مخاطعم پیکر. زور جار پیام الان تو بونه ود حسینو کار رو نشکه تو خوش راشی. آوکش تو واقعی لخونه.
يا كم ناقوت مربتي بيشك كموني وجناحي مني شناي نامو لملي أو أما يقدو بيم الله نحصل رشير وناشي ناقون زي آخر رشير وناشي ناقون وتمن بهموش شو كان لتوني خوما جوش ما ينبتو تون لخوما لسرقوا هورو تاريشي لسرقوا جوان خينا كلا كوركش نيكي او خودم باشتر لیزاده که سنگر باشه یکی گشتی لسر مونتاژ چه تبینیه کت هیا کلیپکانیست؟ براستی اوی کم لسر مونتاژ همه مونتاژ دارشنوه یکی زور زور گرنگی تیه اوی که زور گرنگه بلای منو اوانی من بیزانم هم دارشنوه چونه او خامه یا او ماتریاله که ایتوه لدوه ایوه نگرتن بونه که اگر برار ایشه که ام ایشه هینه تو لیره گفتو گوه لگل درهنه رکه لگل مونتی رکه دروسه بی گفتگوی که زور چونالی زور جار عراسته جوازی تیه بوانه وی نگرکه الان من ام گرته هم اوی تو بی دینید بلا هم مونتی رکه دینانید الی رای پرسی رکه دروسه بی بو چی دینانید حکارکه اوی که مونتی رکه رؤیه اکی هیا بو اوی که ریتم یعن چونالی بلانسی وینا یان بلانسی چیرو که کار را بگرید و در هینه رکش به همان شیوا بیرکاتو بلا موینا گرکا دایم گرنگی بوا ایا کام گرتی جوانا بو شوازه براد دایم اما کشه لکاری گورانیا یان نکاری کلیپ کردنا بو چی لبر اوی که وکووتم وینا گرکا بو شوازه وینا گره که جوانترین گرتا بگره بلا ایا پرسیاره که بوی بو بینر و بو ایو رون به آیا او وینه ای که جوانه ماناکی واتا خوندنوی یعن بلین اکتینکی همان او اکتینه ای که مونتیره که حاله بجیره دیره ام جوازی دروسه به او گرته ای که وینه گره که دانه راست زور جوان نیه بلام او زمانه اگهینه که اما بسراوه یعن زنجیری جرانوی چی رو که که بلام او گرته ای که جوانه تو دانه لیا نشازی یک دروسه. لانه بیبصرن. بله، بیبصرن. جام دروسه بی. یعنی ریتم کن، ریتم کن بلانسی تیکه چه. کاتیک اما دروسه بی، اما هو کاری که بوی که خواندنی کلیپ که برای من زمانه که گورت. راست دست مش. مزور حذف کنم برد بردم. تا کوتای برنامه که لگلا وای گفت و گو کم. بالام لبرای ماهی برنامه کش دیاری کردم. بورگرت نی دوایی میته. دهش ملای کج برای رو کاکسین کج برای سرتا او کودو آوتا با خود بالا مسواسی واقعم که آوتا ورتا هم بجارت بالا من آوتا خوازم و کوچون ما حدیه که رسمیتی آخرینی شوکاری مسرحیتی هیوادارم ما حدیه که با خود نی کامیرا با خود نی سیناریو با خود نی مونتیری چون که مستافی اونری من زور کم براسی تاکو مونتیره کی باش پیاری بو ایشک که ایشی لگل بیان این عرصه کی باش پیاری زور زحمته یعنی اونی که هیلا تلویزیون اگر دوام کرد کاتی اونی نیه بی بولای تو ایشک هم راست یوا دارم بیری لوب کرد تو که ما حد غبت ام گنجی زور باش معنی تو آنن بخوانن سرکوتون نباره دست و قشم کاکسن لصای هشتایی بود لصای دیسی کم آوا من سپاس دارم که دست خوشی برنامه تان دیدم. مرا از دیدار فتحی زور گرفته بودم. سپاس بامداد. که جاریش تو خم تعبینی او. و پیست که اشی زیادتر بود آبکم که با خوش حالی او. اویه من به میتی بگم پی بگم مرا از دی. ل مجله کی خواه؟ وای وای سرکودن با همو استاف و همو لایک تان خواهد مزور دار سپاس. دستان خوش به بخیر بیم سپاس بامداد. بون تان سپاس بود تکان تان. سپاس. دستان خوش.